کەینین لە سریەی ئەندازیاری سەربازی بەشێشی گرنگی بەڕێوەبەرایەتی ڕشتەکانی وەزارەتی پێشمەرگەیە کە تایبەتە بەڕاهێنان و مەشقپێکردنی سەگی سەربازی و لەلایەن ژمارەیەک ڕاهێنەرەوە سەرپەرشتی دەکرێن. هەروەک ڕاهێنەران ڕوونی دەکەنەوە لەگەڵ ئەو گۆڕانکاریانەی لە سوپای وڵاتان ناتۆتە ئاراوە. وەزارەتی پێشمەرگا بە هاوکاری هاوپەیمانان هەوڵ دەدات سوود لە توانەکانی سەگی سەربازی وەربگرێت بە تایبەتی لە بواری دۆزینەوەی مین و بۆمبی چێندرا و شوێن پێ هەڵگرتن، هەروان ناسارکردنی خۆ بەدەستەوەدانی تاوانباران و داواکراوان. ئەو سەگە سەجی گرتنە لە بۆ کات پێویست لە بۆ کات پێویست بەکاردێت بەتای بەدەو کاتانی کەس چ گوماناوی هەیە یا کەس تیرۆرست هەیە تاکیدی تیرۆرستە دەتوێت ئەو کەسە بکەوێتە بەردەستت ناتوێت بکوژێ مەسەر ناتوێت لە ناو برێو کەسە بۆ گرتنی ئەدەینێری ئەو سەگە دەیگریتن طبعاً بە شەرتوانای سەجی نییە ئەو سەگە لا ئەرزیدات و هێزەکانی پێشمەرگەش دەگەنە سەری و ئەم سەگە جۆری بەلجی چییە؟ جۆری کارکردنەکەشی بایتنج پێڵێن سەجی گرتن مدەی دوو مانگ زیاتری دەوێتن دوو مانگ بەرەوسەر بە پێی ئاستی زیرە چی سەگەکەیە ئەو نمایشی ئێستا دەکرێتن سەجی میندۆزەرەوە و سەجی بۆمبی چێندراوە بۆ دۆزنەوەی بۆمبی چێندراوە ئەم شوێنە پێش کەسی هەنگاوی نەناوە ئەمە ئیشی هێزەکانی پێشمەرگە خێراتر دەکاتن بۆ کردنەوەی ڕێگا کردنەوەی ڕێگا بۆ گەیشتن لەلایەن خۆیەوە فەرماندەی سریەی ئەندازیاری وەزارەتی پێشمەرگا تیشق دەخاتە سەر ئەرکەکانی سریەکەیان و گرنگی بەرەو پێشبردنی ڕاهێنانەکان بە سەگی سەربازی کە وەک ئەو فەرماندەیە ئاماژەی بۆ دەکات ئەمڕۆ بۆتە پێویستێکی سەرەکی یەکە سەربازیەکە سریەکەمە لە 2016 دامەزرا ئەرکانی کەینان ئەوەیە کە ڕێگای پێشمەرگە خۆشکاتە لەوە کاتی شەڕ کە هەرچێ مین و تەقەمەنیشتانە پاکرێتەوە پێش هێز بستە پێش لە کاتی مەسەرم بۆ چونە ناو بینایەک ئەو بینایی پاک دەکرێتەوە پێش هێزەکان بستە ناو ئەو بینایی مەسەر دەچێت شوێنێک ئۆتۆمبیل گومانمان لێە دەتوانێت ئۆتۆمبیلە هەم پشکنی بکرێ پاکرێتەوە لێ ماوەتەوە بڵێن بەکارهێنانی سەگی پۆلیسی یاخو سەربازی مێژوێکی کۆنی هەیە ئەگەر چی بوارەکانی ئەمنی بەگشتی لە کاتی ئێستا پێشکەوتنی گەورەی بەخۆیەوە بینیوە کەسی وەک شارەزایان ئاماژەی بۆ دەکەن تاکوی ئێستا هیچ تەکنەلۆزیایەک نەیتوانیوە شوێنی سەگ بگرێتەوە بە زۆرێک ئەوەی لە ڕێگای بوونکردنی سەگی تایبەتمەندەوە دەستنیشان دەکرێت ئامێرەکانی سەردەم و تەکنەلۆزیە نەیانتوانیوە ئەو ئەرکە زێبەجێ بکەن.